ئەوەندی ئیش بۆ دانابووم هەستم کرد بە ئانقەست وای کرد بۆی کەم بمێنمەوە لە کۆمپانیا ئەوەندی ئیش بۆ دانابووم لە کۆتاییدا ڕەیحان چیرۆکەکەی خۆی باس کرد و مامم نەوزادیش بەڵگە فیلمەکەی زۆر بەدڵ بوو. دوارە ژووری من. بەڵام تاکە شت کە لە دڵم بووە گرێ ئەوە بوو ئایا چۆن زانی کە ڕەیحانێک هەیە چیرۆکێکی بەم شێوەیەی هەیە بۆیە مامم وتی. شادی، ئەو مەریوانە پیاوێک بوو زوو دەهاتە ئەڵمانیا. دیار بوو لێرە ئافرەتێکی ناسیبوو دەستدرێژی کردبووە سەری. بەڵام ئافرەتەکە پۆلیسی لێ ئاگادار کردبووەوە و دەستگیریان کرد. من بە خۆم چووم مقابەلەم کرد. دانی بە هەموو شتێکی دانا و پێی گوتم تا ئێستا دەستدرێژیم کردۆتە سەر کۆمەڵێک ئافرەتی دیکەش. بەڵام لەبەرئەوەی پارەدارم و توانیم بە پارە هەموو کێشەکانی خۆم چارەسەر بکەم. بەڵام گوتی تەنها شتەک هەیە لە خۆم نابوورم ئەویش دەستدرێژی کردنم بوو لەسەر ئافرەتێک بە ناوی ڕەیحان. بەڕاستی ئافرەتێکی پاک و بێگەرد و خاوێن بوو. شادی، بۆیە من ناونیشانی ئەو ماڵەم لێ وەرگرت چونکە دڵنیابووم ڕۆژێک دەیکەم بە بەڵگەفلیمێک. دەستت خۆشبی توانیت سەرکەوتوو بی. دەستت خۆشبێ مامە گیان. گوێ بگرە بەیانی location ەکت لۆ دەنێرم بڕۆ ئەو شوێنەی لەوێندەرێ مقابەلەت دەکەن و ڤیزەت دەدەنێ باشە؟ باشە ئەی باوکم. لۆیش کارم کردیە کار ئاسانیم لۆ هەمووتان کردیە ئەتوو بەس بڕۆ ئەو شوێنەی حەقت نەبی. ئەها یەعنی دەعوەتنامەت ناردووە. بەڵێ بە تاکید دەتوو ئێمەلەکەت بکەوە هەموو شتێکت لۆ ڕوون دەبتەوە. ئێستا سەیری ئیمێڵەکەم ئەکەم سوپاست دەکەم مامە گیان. کچی خۆم بە چاوان. مامە گیان سوپاس بۆ هەموو شتێک. خوات لەگەڵ تاکو دیدار خوات لەگەڵ. خوات لەگەڵ. باوکە باوکە.